سڵاوتان لێبێت بینەرانی کوردسات نیوز، من ئاڕۆ تۆفیقم لە ئەڵقەی ئەمشەوی بەرنامەی پانۆراما پێتان گەیشتینەوە بۆ قسە و باسکردن لەسەر دابینکردنی ڤاکسینی کۆرۆنا و بە قاچاخ پێکردنی. هەموومان ئەزانین ماوەیەکی زۆرە حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمی کوردستان لە هەوڵی بەردەوامدان دوای ئەوەی کە ڕێژەی تووشبووانی ڤایرۆسی کۆرۆنا و هەروەها ڕێژەی گیان لەدەستدان بە ڤایرۆسەکە لە عێراق و هەرێمی کوردستان و لە جیهانیشدا لە هەڵکشان بوو، هاوردەی ڤاکسینی ڤایرۆسی کۆرۆنا بکەن لەو کۆمپانیا بەناوبانگانەی دنیا کە سەرگەرمی بەرهەمهێنانی ڤاکسینەکەن. ژمارەیەکی زۆر لە ڤاکسین گەیشتۆتە عێراق و لە ڕێگەی عێراقیشەوە پشکی هەرێمی کوردستان لەو بڕە ڤاکسینانەدا هەیە کە گەیشتووە تاوەکو ئێستا ئەوەی کە هاتۆتە هەرێمی کوردستان و عێراق ئەسترازینیکای بەریتانی، ڤایزەری ئەمریکی، هەروەها سینۆفارمی چینی کە ئەمە ڕێژەیەکی بە دیاری هاتە هەرێمی کوردستان و عێراقەوە. ژمارێکی زۆریش لە هاوڵاتیانی هەرێم لە ئێستادا خۆیان ناونووس کردووە بۆی کە ڤاکسینەکە وەربگرن و ژمارەیەکی زۆریش لە هاوڵاتیانی هەرێمی کوردستان کەم تا زۆر بە گومانەوە ئەڕواننە کاریگەری ئەم ڤاکسینانە لەسەر داهاتووی ژیانیان لە ڕووی تەندروستیەوە. بەڵام ئەوەی کە گرنگترە ئێمە ئەمشەومانەوێت لە بەرنامەی پانۆراما گفتوگۆی لەسەر بکەین، چەند دیمەنێک بڵاو بۆتەوە لە یەکێ لە میدیا جیهانیە بەناوبانگەکان کە باسی لەوە دەکات ئەم ڤاکسینی ڤایزەرە لە هەرێمی کوردستان بەشێکی بە قاچاخ دزەی پێکراوە بۆ یەکێک لە وڵاتانی دراوسێی عێراق و هەرێمی کوردستان. ئەمە تا چەند ڕاستە؟ ئەگەر ڕاستە کاریگەری ئەم جۆرە هەنگاوانە چۆنە بێ لەسەر هەرێمی کوردستان و عێراق بە تایبەتی لە ڕووی دابینکردنی بڕێکی زۆر لە ڤاکسینەکانی ڤایرۆسی کۆرۆنا؟ چونکە هەموومان ئەزانین ئەگەر ئەم جۆرە مامەڵەکردنە و ئەم جۆرە قاچاخچیکردنە بە ڤاکسینەوە بکرێت لە عێراق یاخود لە هەرێمی کوردستان، مامەڵەیەکی خراپمان لەگەڵ ئەکەن لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی و هەروەها لەلایەن ئەو کۆمپانیانەی کە بەرهەمهێنانی ڤاکسینەکانیان لە ئەستۆ گرتووە. ئەمشەو گفتوگۆکەین لەسەر ئەم تەوەرانە و کۆمەڵێ بابەتی دیکەی تەندروستی کە پەیوەندی هەیە بە هاوڵاتیانی هەرێمی کوردستان بە گشتی، لەگەڵ زۆر بەڕێز دکتۆر ڕێڵ فەریدون بریکاری وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان کە لە ستۆدیۆ لەگەڵمایە. بەخێر بێی دکتۆر ڕێڵ، سپاس دەکەین ماندوومان کردی. دکتۆر سەرەتا ئەمەوێت لەسەر بە دیاریکراوی ئەو بابەتە قسە بکەین، چونکە بەڕاستی کاردانەوە و دەنگۆیەکی زۆر بڵاوبووەتەوە کە ڤاکسینی ڤایزەر دوای ئەوەی کە هاتۆتە هەرێمی کوردستان بڕێکی لەم ڤاکسینە یانی بە قاچاخ ویستراوە بنێرێتە دەرەوە لە هەرێمی کوردستان، ئیتر ئەگەر بۆ هەر وڵاتێک بێت. ئەمە تا چەند ڕاستە؟ چونکە وەزارەتی بەڕێزتان ڕوونکردنەوەی دا و ئەمەی سەراپا ڕەت کردۆتەوە. ئەمەوێ لە زاری جەنابیشتەوە وەکو بریکاری وەزیری تەندروستی ئەمە ببیستین. بەڵێ من پێشەکی سپاس بۆ بەڕێزت و بە بەرنامەکەتان و کەناڵی خۆشەویستی کوردسات بۆ بەردەوام بەدواداچوونی بۆ پرسە گرنگ و هەستیارەکان. دیارە کەیسی ڤاکسین کە ئێستا لە دوای ساڵی پارەوە لە سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنا چ جۆرە کۆنەکە و جۆرە گۆڕاوەکانیشی بەڕاستی تاکە چارەسەر و ڕێگەچارە بۆ بەرگریگرتن لەم نەخۆشیە ڤاکسین بوو کە وڵاتان بە لە ڕێی کۆمپانیا زلهێزەکانی دەرمان و لە ڕێک سەنتەرە زانستی و هەندێک لە زانکۆکانیشەوە کێبڕکێیەکی زانستانەی زۆر چڕوپڕیان کرد بۆی بتوانن چەند جۆرە ڤاکسینێک دابین بکەن. لە چەند مانگی ڕابردووەوە لە کۆتایی ساڵی ڕابردووەوە لە وڵاتانی پێشکەوتوو و تایبەتی لە سەرەتای ئەم ساڵەوە ئەم ڤاکسینانە کەوتنە بازاڕ و ڕاستەوخۆ هاوشێوەی هەموو جۆرە ڤاکسینەکانی دیکە کە لای ئێمە ناسراوە بە schedule ێک لە مناڵە کە لەدایک دەبن مناڵان لە خۆیان دەدرێت تا چەند ساڵێک لە ڕێی WHO واتە ڕێکخراوی تەندروستی جیهانیەوە کۆنترۆڵ دەکرێت و دابین دەکرێت بۆ وڵاتان و لەلایەن حکوومەتە مەرکەزیەکانەوە دەکڕدرێن، واتە لەناو بازاڕی کەرتی تایبەتە مامەڵەی پێوە ناکرێت ڤاکسین. بازاری ڕەش بە کوردیەکەی خۆمان. بەڵێ لە کەیسی ڤاکسینی کۆرۆنادا لەبەر گروژم و داواکاری زۆری وڵاتان و ژمارەیەکی دیاریکراوی کۆمپانیاکان شوێنێکیان دروست کرد وەکو ئاژانسێک بە ناوی کۆڤاکسەوە کە ڕێکخراوی WHO بۆی بتوانن لە ڕێی ئەم موسسەیە ئەم شوێنە بێتە نێوەندگیریە لە نێوان کۆمپانیاکان و وڵاتانە. لە نێوەندی ئەم ڤاکسینانەدا ئەو سێ جۆرە ڤاکسینەی بەڕێزتان ئیشارەتان پێدا چ ڤایزەر و ئەسترازێنیکا کە بە ئۆکسفۆردی بەریتانی و کۆمپانیای ئەسترازێنیکای سویدیە، ڤایزەر وەکو کۆمپانیای ڤایزەر و بایۆنتیکی ئەڵمانی لەگەڵ ساینۆفارمی چینەکە، ئەمانە ماوەیەکە دابین کراوە لە ڕێی عێراقەوە. لە سەرەتا ئێمە وەکو حکومەتی هەرێم لە ڕێی وەزارەتی تەندروستیەوە بڕیارمان دا لیژنەیەکی زانستی بۆم بابەتە دروست کەین و ڕاوێژکاری وەزارەت و کۆمەڵی خەڵکی پسپۆڕ سەرپەرشتی ئەم کارەکەن. ئەمان ڕاستەوخۆ. لینکێکی تەواو بەردەوام چڕوپڕ لەگەڵ وەزای تەندروستی عێراق بۆ ئەم مەبەستە پێکهێنرا. لە سەرەتاوە هەوڵماندا کە دڵنیابینەوە لەوەی کە ئایا بڕەبەشی ڤاکسین کە لە بەغداوە دێ بۆ هەرێم و شارەکانی هەرێم دابین دەکرێ، لە پاڵ ئەمەشا لە ترسی ئەوەی ئەگەر دابین نەکرێ ئێمە کۆمەڵی پێشنیارمان بەرز کردەوە بۆ ئەنجومەنی وەزیران، ئەوان ئەو کات بە ڕەزامەندیان دەربڕی کە بتوانن بودجەیەک بۆ کاتی پێویست دەرخان بکرێ. بۆیە ئەم لیژنە هاوشانی ئەم دوو کارە هاتە پێش. وردە وردە بەغدا کۆمەڵی عەقدی کرد لەگەڵ کۆمپانیا زلهێزەکانە، چ ڤایزەر و چ ئەسترازێنیکا. گوژمێکی چینیمان بۆ هات و دوای ئەوە ئەسترازێنیکا گوژمێکی دیک هات و ئەم ئەخیرەش دوو گوژمی ڤایزەر هاتووە. من لە ڕێی پەیجی تایبەتی خۆمەوە بڵاوم کردەوە بۆ هاوڵاتیان کە خێراییەک و یاخود هەڵپەیەک هەیە بۆ ئەوەی کە ڕووبەڕووی وەرگرتنەوەی ڤاکسینی فایزەر ببنەوە و دەستیان بکەی بۆ پێی کە زۆر کاریگەریی باشی هەیە و گرفتی نییە. ئێمە لەوێ باسمان لەوە کرد کە هەفتانە تا نزیکی کۆتایی ساڵ هەموو ڕۆژی یەکشەممەیەک بارێک ئەم جۆرە ڤاکسینە یەتە کوردستان و شارەکانی عێراق. لە ڤایزەر. لە ڤایزەر. ئێمە هەشت سەنتەرمان هەیە کە عێراق دەستنیشانی کردووە لە هەشت سێ شارەکەی هەرێمی کوردستان، سیان لە سلێمانی، سیان لە هەولێر، دوان لە دهۆک. یەکشەممەیەک واتە ئێمە ئەم یەکشەممەیە نا کە ئەم هەفتەیە لە یەکشەممەی ڕابردوو گوژمێکمی ڤایرۆسە ڤاکسینەکە هاو بۆ شەش سەنتەر، ئەم هەفتەیە ڤایزەر. ئەم هەفتەیە بۆ دوو سەنتەرەکەی کە ها، واتە مانگانە دوو جار بۆ هەشت سەنتەرەکە دێ کە دێ بە یاوەری هێزێکی ئەمنی دێ تا شاری کەرکووک ی عێراقی. منیش مەبەستم ئەوەیە میکانیزمی هاتنەکە سوپاس دەکەم کە بەو شێوەیە ڕوون. بەڵێ. هێزێکی ئەمنی دەیهێنێ بە یانی ئەم بارانە کە لە ناو ترێلە و ساری تایبەتایە بە یاوەری هێزی ئەمنی دێ کە ئێمە لە ڕێی هێزی پێشمەرگە و من خۆم لە سێکێک ملوانی کە لەسەر خەت بووم بۆی کە ئەم ڕێخستنی هێنانەکەی تا هەفتەی یەکەم جار لە دوانزە و یەکی شەوە گەشتە شوێنەکانی خۆیان هەتا کەرکوک لەوێ ئاسایشی کەرکوک دەیهێنێ و دواتر ئاسایش سلێمانی لەگەڵ تیمێکی خۆمان لە هەر سێ شارەکە یاوەری دەکات تا دەگاتە ناو ئەو بەڕادانەی کە لەلایەن پێشوەخت ڤایزەرەوە کە بە GPS کۆنترۆڵ کراوە، GPS ی تایبەتی ڤاکسین کۆمپانیای ڤایزەر ئەو سیارانە خۆیان دەیهێنن. ئێمە وەری ناگرین لە ڕێگا لێیان وەرگین و بیخەینە سیارێکی خۆمانەوە، ئەوان بەو سیارە تایبەتانە دەیهێنن هەتا یخە ناو بەڕادەکانەوە. یانی ئاڵوگۆڕی سیاری پێ ناکرێ. هیچ شتێکی ناتوانرێت، چونکە پلەیەکی گەرمی زۆر دیاریکراوی هەیە کە هەستیارە، کە لە دەوروبەری ناقسان 70 بەرەو ژووریشە. بەم شێوازە وەردەگیرێ کە دێ هاوشێوەی ڤاکسینەکانی کە بە ئامار دێ، ئەو ئامارە لە ڕێی لیستێکەوە وەزارەتی تەندروستی عێراقی خۆی دایئەنێ و بڵاوی دەکاتەوە. باش. بۆ هەرسێ شارەکەی هەولێر، سلێمانی، دهۆک. ژمارەکە دیاری ئەکات، ئەڵێ ئەم ژمارە، ئەم گوژمە، ئەم ژمارە هاتۆ بۆ عێراق بەم شێوازە دابەش کراوە. کە دێتە لای ئێمە لە ڕێی ئەو سەنتەرانەوە کە تیمی تایبەت لە نەخۆشخانەی خۆپارێزیەکانەوە بەرپرسی بەشی vaccination هەیە لە هەرسێ شارەکە و لەوێ ستافی سەنتەرەکانەکە و تیمەکانیش ئامادە کراون. چۆ ڤاکسینەکە، ڤاکسینی ڤایزەرەکە بە تایبەتی تەکنیکی لێدانەکەی تایبەتە، ڕوونکردنەوەی هەیە و بە needle ی تایبەتی خۆی بەکارهێنرێ و کۆوانی کە نییە. بەم شێوازە کە من جەخت دەکەمەوە یەکێ لە ڕێنمایەکان کە ئێمە وەکو وەزارەتی تەندروستی لە ڕێ کە لە ناو وەزارەتی تەندروستی عێراق و WHO کە ئەم ڤاکسینە نابێ برێتە دەرەوەی سەنتەرەکان بە هیچ شێوەیەک. بە هیچ شێوازێک. لە ڕووی زانستیەوە پێم وابێ براوە، چۆن من لە هەندێک لە کەناڵەکانی بینم لە فەیسبوک باس لەوە دەکرێ برا بۆ فڵان من لە دایکمدا ئەو لە بابیدا ئەوە لەوەدا، ئەمە هەڵەیە بەڕاستی. بۆیە چونکە ئەمە ئەگەری ئەوە هەیە mutation ی تیا ڕووبدا. بۆیە ینی لە ڕووی زانستیەوە چەنە ئەم ڤاکسینانە هەر هەمویان تا ئێستا لەژێر تاقیکردنەوەدان، چۆن چەند ساڵێکی دەوێ، بەڵام یعنی لە ڕووی زانستیەوە کەسێکی شارەزا کە من پسپۆری ئەو بارە نیم لێکدانەوەی بۆ بکە، ئەو پلە گەرمیە بەشێکی بەهۆی کە پلە گەرمیە زۆرە، ینی بڵێن ناقسەکە ئەڵێ مەسەم ئەوەیە minus 70 و 72، ئەمە بۆ ئەوەیە کە هۆکارێکی لە هۆکارەوە ناجێگیر بێ ئەمە. ینی بۆ چۆ پێویستی بەمەیە کە وەکو باسم کردمە ئیشی من نییە بەتا بەس ئەمە بێشێکە لە لێکدانەوەکانی، بۆیە بێ زۆر بە هەستیاری مامەڵەی لەگەڵا بکرێ و نابێ برێ دەرەوە. بۆیە هاوڵاتیان هەر کەسێک بەڕێزێک بەرپرسێک لە ڕێ لینکەکەوە خۆی ناونووسەکە لە ماوەکی کەمە لە ئاسیایە کۆڕەک نامەی بۆ دێ و پێڵە لە فڵان ڕۆژ لە فڵان سەنتەر تۆ لە خۆتی دەدەیت. و ڤایزەرەکەش و ئەسترازینیکاکەش و سینۆ فارمەکەش بەردەوام دێ. باشە؟ باش. بەم شێوازەی مەوەری دەگرین بەم تەکنیکە ئەو بە ئامارەی نێرێ. ئێمە دەوڵەتی عێراق داوامان لێ دەکا هەموو ئەو کەسانی بەکاری ناویانە بێ بنووسرێ. دواتر بێ ئەو بینێرنەوە؟ تەبعەن. ئینجا ئێمە ئەو ڤیزە پاسی کە لە نزیکە تەواوی دەکەین بۆ وەکو پاسپۆرتێک بۆ مەسەلەی گەشتکردن. ئەبێ ئێمە و ناوانەمان هەبێ کە ناوەکە من خۆم ویستم بۆ. کەسێکی نزیکی خۆمی کەم پڕکەمەوە بەڵام ژمارەی هەوێکە ID ەکەیم لەبەر نەبوو چۆ بێ ID ڕقمی هەوێکەت و کۆمەڵە شتی تێ بکەیت بۆیە تۆ ئەمانە شتی regulation ن ئەمانە ئەمەدەکاری و شتی ڕێکخراون بۆ ئەم ئیشە. نەک بۆ ڤاکسینی ڤایزەرەکە بۆ ئەسترازینیکاش و ئەوەش. ئەو لیستە کە پڕەکرێتەوە یاخود ئەو داتایانەی کە وەرەگیرێ ئەلکترۆنیە یاخود هەر دەستنووسە؟ سەیرکە ئێمە بڕیارمان دا لە سەرەتاوە بانگەوازمان کرد تکایە ئەلکترۆنی بێ بەڵام سەرەتا وەکو پێویست نەتوانرا بەڵام چەند ڕۆژێکە ئێمە جەختمان لێ کردووەتەوە ئەبێ هەموو هاوڵاتیەک ئەلکترۆنی بیکا بۆ؟ چونکە بەڕاستی سەرەتا لە هەولێر و دهۆک تۆزێک کە سەرەتا بڵێین بەتایبەتی ڤاکسینەکە ی ئەم ڤایزەرە بڵا لێدرا پێشتر لێدرا قەرەباڵغێک و ناڕێکیەک وتمان بۆی ئەمە دووبارە نەبێتەوە تکامان کرد و نووسراومان کرد و جەختمان کردەوە کە ئەم لینکە بەکار بهێن چۆ زۆر ئاسانکاری تایە و پێویست بەو قەرەباڵغیە ناکات چونکە هەمان ئیشە. باشە. ئینجا ئێمە ئە داتا ئەنێرینەوە ئەم داتا ئەنێرینەوە بۆ بەغا ئەمە لە ڕوویەکەوە کە ئەمە بەم شێوازە کۆنترۆڵ کراوە چ ڤایزەر چ ئەوانەی کە باشە باش. ڕێگەی دووەم ئێمە وەکو خۆمان تا ئەم دەقەیە نەگەیشتە نەتیجە لەگەڵ هیچ کۆمپانیایەکە وەکو ڤایزەر وەزارەتی بە فەرمی تەندروستی. ڤایزەر بە فەرمی وتی ئێمە بە هیچ شێوازێ مامەڵە لەگەڵ ئێوە ناکەین لە ڕێی کۆڤاکسەوە ئەیکەین، کۆڤاکسیش وتی من ناتوانم جارێ ساڵێکی کە ئەتوانم بۆتان دابین کەم شەش مانگە قسەی لێ دەکەین. ئەمە ڤایزەر هیچ. سینۆفارم و ئەسترازێنیکا لەگەڵ هەردووکیانە لە contact ین و چەندین دانیشتن و هەتەنا فۆرمی فەرمیشمان لە بەین یەکتیا گۆڕیوەتەوە تا ئێستا نەگەیشتوون نەتیجە. ئەمە یەک. لە لایەکیکەوە چەندین کۆمپانیای ئەهلی و local ی هەیە داوا دەکات دابینی بکا هەندێ وڵات هەیە تا ئەم ساتی من تۆ قسە ئەکەم قسە ئەدەکەین لەم بەرنامە بەڕێزەوە. لەم کەناڵەوە بە دەلیل و بە document دەڵێم نە لەگەڵ هیچ کۆمپانیایەکی local ی ئێمە گرێبەستمان کردووە و نە هیچ ڕێگەپێدانمان بە هیچ کەسێک داوە. بۆیە من پێش بەڕاستی بەیاننامەکەی وەزارەتیش من لێدوانێکم دا قابلێکم کرد لە ڕێی کەناڵی ڕووداوە ئەم قسانەم بەشێکی کردەوە لەوێ باس کردووە کە ئێمە ینی دڵنیاین لەوەی کە نەکراوە. و تەسەوریش ناکەم بەڕاستی ینی هێزەکانی چاودێری یا خاڵە سنوورەکانی ئێمە ئەوەندە لاواز بن. ئەم ڤاکسینی ڤایزەرە بەو شێواز و قورسی هەڵگرتن و مامەڵە کردنەی وا بە ئاسانی ئاودیو بکرێ و قاچاخچێتی پێوە بکرێ. چون ئەمە بەڕاستی وەکو باس کردم بەو شێوازە هەڵەگیرێ و دێتە لای ئێمە. باشە دکتۆر ڕێیاڵ یانی ئێوە خۆتان بۆ نموونە لە وەزارەتی تەندروستین گەر ئەم جۆرە ڕێکارانە بگیرێتە بەر کە بەو شێوەی جەنابت ئاماژەی پێ ئەکەی ئا بەم شێوە توندە یانی کەواتە بە هیچ شێوەیەک هیچ بڕێک لەو دۆزە ڤاکسینانەی کە گەیشتۆتە هەرێمی کوردستان قاچاخچێتی پێوە نەکراوە. گریمان ئەگەر حاڵەتێکی وەها ڕووبدات، ئیشاڵڵا ڕووش نایە، ئەمە کاردانەوەی ئەبێ بۆ سەر هەرێمی کوردستان لە ڕووە تەندروستییەکەوە، لە ڕووی دابینکردنی بڕێکی زیاتر لە ڤاکسینەکە، یاخود چۆن ئەڵێی سزایەکمان نادەن لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی؟ ئێمە ئەمڕۆ لەگەڵ برای بەڕێزم جەنابی وەزیری تەندروستی لە دوای ئەوان کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران و ئەوەی کە لێدوانەکەم دا قسەمان لەسەر ئەو بەیاننامە دەکرد، یعنی هۆکاری ئەمە چییە ئەمە بۆ بڵاو کراوەتەوە چۆ گرتە ڤیدیۆی کە سێری دەکەی لە ڕێو کەناڵەوە بە دوو نوع دابەزێنرا یەکیان زۆر کورتە مۆرێکی سەحی لەسرە ینی بڵین وەزارەتی سەحا ئەوەی کە بە detail سێری دەکەی ینی هەست ینی زۆر بە ئاشکرا لێ ودەی هەستەکەی ئەمە connection ە کراوە ینی خۆشتان گومانتان لێ هەیە لە بە دڵنیایە بۆ ئێمە بۆ یەقینەوە چێ متابعەشمان کردووە ینی قسەکەمان لەوە بوو باشە بۆ ئەمە دەکرێ ئایا دەیانەوێت WHO سزامان بات و ڤاکسینمان نەداتێ تا ئێستا ئێمە ڤاکسینمان نەکڕیوە. دوو عێراق لێمان بگرێتەوە خۆ ئەگەر ئەگەر ئەم قاچاخچێتیە بکرێ ئەگەر لای من بکرێ یعنی لە وڵاتانی کەش دەکرێ باشە بەڵام لای ئێمە یەکەم نە قاچاخچی ئەو نە شارەزامان هەیە دوو نە تەکنیکی ئەو نە پێشکەوتومان هەیە بتوانین ئێمە ئەم بەمانە زۆر نییە دووش بڕەکە زۆر زۆر کەم و مەحدودە یعنی عێراق زۆر بە ڕێکوپێکی کۆنترۆڵی کردو چۆ عێراق ڕاستەوخۆ لەگەڵ ئەگەر کۆمپانیاکەش بێت یا لەگەڵ کۆمپانیا لە ڕێی کۆڤاکسەوە ئەم عەقدانەی کردووە ئەویش لەژێر چاودێریایە. کەواتە گرنگە بەڕاستی ئەمە. ئەم بابەتە بابەتێکی هەستیارە یانی تۆ بتەوێ بە دەسە بە نەزانینە بە هەر شێوازێک تۆ بتەوێ هەرێمی کوردستان ناو عێراقا بخەیتە دەرەوەی کۆمەڵێ شت بەڕاستی ئەمە کارەساتێکی هەڵێ خراپە و من بۆ خۆم بەڕاستی متابعەم کرد پەیوەندیم بە ئاسایش سلێمانی پەیوەندیم بە سنوورەکان کرد پەیوەندیم لەگەڵ ئەنجومەنی وەزیران چونکە بەڕاستی هەموو ئەنجومەنی وەزیران و سەرۆک و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران جەختیان لەوە کردووە کە ئەم بابەتە ینی چۆنە بێ ئێوە بابەتێکی زۆر هەستیارە بۆیە بەڕاستی ئەمە بابەتێکی هەستیارە وەکو کە تۆ باس دەفەرموویت ئایا عقوبە بەڵێ ئەگەر شتێکی وا بکرێ چونکە با یەک شتە پێ بڵێم یانی ئێمە چەندین کۆمپانیا هاتووە بۆ لامان زیاد لە دوو مانگ و سێ مانگە پێش عێراقیش دابینی کە لە فڵان وڵاتەوە زۆر کڕاوە ملیۆنێکتان دەوێ تەنانەت 5 ملیۆن دۆزیش ئێمە بۆ نەچوینە ژێر باری ئەوەی کە لەگەڵ کۆمپانیای local ا بیکەین من پێم خۆشە بە سەرجەم هاوڵاتیان ڕاگەیەنم وەڵا گرنگە ئەوە خەڵک بزانێ بەڕاستی ئێمە گرفتێکمان هەیە ئێمە گرفتەکەمان ئەوەیە لەوانەیە بە زۆر هەرزانتر لە بازاڕە کڕ مان توانایە دەستمان بخرایە و خەڵکانێکی دیکە خەڵکانێکی ژەن کە ئەگەر دڵیان تیانا هەیە ئامادەیە بڵێ بەڵێ من offer م هێناوە بۆ حکومەتی هەرێم وەزارەتی تەندروستی لێم کڕێ بۆ نەمان کڕێ ئێمە وەکو باسم کرد هەموو جۆرە ڤاکسینێک لەم ئێستا کە بەکار دێ لە ژێر تاقیکردنەوە چۆ phase ی سێمە زۆر بەدڵنیایی ئەمە یەک دوو. گرفتێک دروست بوایە کە وەکو ئێستا چۆن لە دنیا باس لە کێشەکانی ئەسترازینیکا و فڵان و فیسارەکەن کە لە ڕووی زانستیەوە نەسەلمێنراوە و ناتوانرێت چەندین ساڵ و تاقیکردنەوە و سەلماندنێ بزان هۆکاری بە نمونە مردنی و خەڵکە لە دوای خەستبوونەوەی خوێنەکان ئەمە ڤاکسینەکە یا بۆ خۆی post COVID impact ە کاریگەر دوای دوای توشبوون بە کۆرۆناکەیە کە جەڵتە توشەکە بە نمونە ئێمە ترساین لەوەی شتێکە بێ بۆیە ناکرا ئێمە بە دەر لە چاودێری ڕاستەوخۆی WHO ئیشە بکەین. خۆتان ڕاستەخۆ مامەڵە بکەن. بیکڕین چونکە ئەو کاتە ڕاستە لەوانەیە وەرەقەی ڕەسمی و شتی فەرمی WHO هەبوایە بەڵام بۆ کۆنی تۆ خۆ ڕاستەوخۆ بە چاودێری بیکەی. ئێستا ئێمە کە لەگەڵ ئەم سێ کۆمپانیا ئیشمان کردووە یا دانیشتنمان کردووە ئەم سێ کۆمپانیا لەلایەن وەزای تەندروستی بەغداوە ئیقرار کراوە کە ئەتوانین negotiation یان لەگەڵا بکەین ئیقرار کراوە خۆی لە دنیا ئیقرار کراوە WHO ئیقراری کردووە بەڵام بە ئێمەیان و تۆ ئەتوانن لەگەڵ ئەم سیانە مامەڵە بکەن. یانی ئەمە شتێک نییە بۆیە نەمانکڕی بۆی کە بەڕاستی نەمانەزانی بەرەو کوێ دەچێت بۆیە لایەنە فەرمیەکەی یا زانستیەکەی واز لە یاساکەشی بێنە بۆی کە دوور بین لەوەی کە شتێک ڕووبدا لە دەرەنجامەیە لە ئایندەدا کە ئێمە نەتیجەکەی بە سلبی بێتەوە بۆ هاوڵاتیانمان وازمان لەوەی هێنا بین بە سعرێکی کەمتر لە ڕێی بازاڕی ڕەشەوە یا لە ڕێی کۆمپانیایکی local ەوە بیکڕین بۆیە تاکە ڕێگە بوو لە ڕێی کۆمپانیای دایک بۆیە ئێستا کۆمەڵی offer هاتووتە لە ئێمە لیژنەکە دەنووسێ کوا وەرەقە فەرمیەکانی کۆمپانیای دروستکەر کوا فلانی کوا کۆمکەمەڵی ئەوراقی فەرمی هەیە داوای لێ دەکەین ئێسش خەڵک دێ ئەوانە هەمووی نمونەی لە وەزارەت هەیە و جەنابتان و هەر لە کەسێکە توانێت بێت دوابەدواداچوونی بۆ بکا بۆ ئێمە نەمانیستوە بیکەین و وەبرایشماونێکین بۆیە تا ئێستا ئێمە بە دڵنیایەوە دەڵێین ئێمە هیچ بڵێین عدم موانعەیەک و ڕێگەپێدانمان نەداوە لەو بە کۆمپانیایەکی local ی کە دابینی بکا. وەڵای دەستان خۆش بێ بەڕاستی یانی ئەو ڕێکارانەی وەکو جەنابت وەکو وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان وەکو بەغداش کە ئاماژەی پێکەی گیراوەتە بەر یانی ئەمە جێگەی دڵخۆشییە هەم سەلامەتی هاوڵاتیان زیاتر دابین ئەکا هەم سەلامەتی هێنانی ڤاکسینەکانیش دابین ئەکا یانی بۆ نمونە ئێستا ئەو ڕوونکردنەوانی جەنابت بۆ هاوڵاتیان و بۆ من من وەکو خۆم یانی قەناعەتم پێی هەیە وەزارەتەکەی وەزارەتیش کە ئەو ڕوونکردنەوانی داوە ئەڵێ لە داهاتووە ئێمە بەدوادەچوونی زیاتر ئەکەین بۆ مەبەستە لێکۆڵینەوەکان چۆن ئەبێت یانی ئەگەر هەر شتێک بەدەست بێنن ئێوە لە وەزارەتی تەندروستی لەو بابەتەیە ڕێک ڕاستەوخۆ ئیعلانی ئەکەن بۆ میدیاکان و بۆ خەڵک دڵنیایەوە. باشە با بینە سەر بەشی ڤاکسینەکان لە هەرێمی کوردستان تاوەکو ئێستا بە ڕێژە دکتۆر ڕەیال فەریدون چەند گەیشتۆتە هەرێمی کوردستان ئەوەی کە گەیشتووە لە سەتا چەند بەشی خەڵکەکە بەڕاستی؟ کاک هاوڕێ ئێمە سەرەتا باسمان کرد وتمان بەپێی ئەو line ەی کە WHO دایناوە کە تا کۆتایی ساڵی 2021 پێویستە لانی کەم 20% ڕێژەی هاوڵاتیان لە هەر کۆمەڵگا وڵاتێکە لی بدرێ ڤاکسینەکە تا کۆتایی 22 70% واتە ساڵی ئایندەش 50% بۆی کە لە کۆتایی 2022 70% هاوڵاتیانی کۆمەڵگەکان لە خۆیان دابێ بەمە herd immunity واتە مەناعەی عام بەرگری گشتی لە ناو کۆمەڵگاکانە بڵاوە دەبێتەوە. هەرچەنە خۆشبەختانە زۆر لە وڵاتانی هەندێک لە وڵاتانی دروست دراوسێ لە خلیج و وڵاتانی پێشکەوتوو ئێستا هەوڵەدەن تا ئەم دوو سێ مانگە هەموو کۆمەڵگەکان لێی بدەن. هەوڵەدەن کەس نەمێنێ. تەمان ئەو وڵاتانە تر کەرەنتین هەڵەگرن چونکە هەمووی ڤاکسین و مەناعەیەکی عام بڵاو دەبێتەوە. بۆ ئەم جۆرەی ئێستا بۆ ئەم گۆڕاوە کە ڤاکسینەکە کاری لەسەر دەکا ئەمە قسەمان لەسەر شتی کەنێ لایندایە. ئەها باش یانی وەڵا دوای ئەمەوێ پرسیاری ئەوەش بکەم بەڵێ. چونکە ئەمە پرسیار زۆر نازانین ئەوەیان بەداخەوە. ئا بەڵێ بەرحاڵ ئێمە ڕێژەی 20%ی هەرێمی کوردستان ملیۆنێک و 240 هەزار کەسە. باش. کە ئەبێ ئەمە لە 20%ی ئەم ساڵ لە ساڵی 2021 لە خۆی بدا. بەڵێ. بەغدا ڕێژەی 20%ی هەموو عێراقی کڕیوە. بەڵێ. بەزیاوە. عەقدی بۆ کردووە ئەسترازێنیکا و ڤایزەری تەواو کردووە ئێستا خەریکی سینۆفارمیشە عەقد بکا. باش. لەم بڕە بە گوژم دێ یانی بە وەجبات دێ. بە یەک جار نایە. بە یەک جار نایە وەکو باسم کرد ڤایزەر گوژمەکەی کەمە بەڵام هەموو هەفتەیەک دێ. چونکە ڕێکارەکانی پێم وابێ ملیۆنێک و 300 ناردووە یاخود چەنە؟ قوربان وەڵای من کۆتایی ئەم مانگە من کۆ ئەوەی ئەوەی لەبەرەی کە پێرێ یەکشەمە وەجبەیەکی کە بۆ دوو سەنتەری کە هاوکۆیە و شوێنێکی کە بوو بەڕاستی من ئاماری ئەخیری ڤایزەرم لەبەر نییە بۆ هەرێمی کوردستان بۆ هەرێمی کوردستانم لەبەر نییە نا چونکە ئەوە ئێمە ڕۆژان داتا بڵاوەکەین و لای منیش نییە بەڕاستی ئەو دوێ لە دوێنێشەوە ئەونەی خەریکی ئەم بابەتە بووین زۆر ئەومان بەلاوە نەبوو بەڵام بە نمونە ئێمە ئەسترازێنیکا 43800 باش. 16 و 500 بۆ شاری سلێمانی 11 و 500 بۆ هەولێر نا 15 و 800 بۆ هەولێر یعنی 15800 ژەم 11500 ژەمی بۆ دهۆک بەڵام شاری دهۆک لەبەرەوەی ئەم گوژ ئەم شەپۆلی سێمە زۆر کاریگەری لەسەر دروستکردن 6000 دانە ژەمی کەشیان لە موسڵەوە پێدرا و داوا کرا واتە نزیکی 49800 ژەمی ڤاکسینی ئەسترازێنیکا لێدراوە باش. ئەم 49800 ئەگەر هەمووشی کۆتایی نەهاتبێ من دڵنیا دەکەم و نزیکی 40000 لێدراوە. تا ئێستا کە من و تۆ قسەکەین یەک case بە. کاریگەری سلبی یاخود خوانەخواستە مردن یا حاڵەت خراپبوون لە دوای ئەسترازێنیکا تۆمار نەکراوە لە هیچ نەخۆشخانەیەکی هەرێمی کوردستان. دکتۆر ڕێڵ فەرێدون وەکو بریکاری وەزیری تەندروستی حکومەتی هەرێمی کوردستان ئەو دەنگۆیانە ڕەتەکاتەوە کە ئەسترازینیکای بەریتانی مەترسی هەیە بۆ سەر خەڵک لە کاتی بەکارهێنان؟ مەترسیەکە هەیە بەڵام لە ملیۆنێک چوار کەس ئەم ڕێژەیەش یا حەوت کەس 4 بۆ 7 ئەمیش خەستبوونەوەی خوێن نەک کوشتنی و ئەو ڕێژە مردنەی بریتانیاش کە باسی لێوە دەکەی حەوت کەسە بەڕاستی لە 30 ئەوەندە ملیۆن ژەم لێدراوە ئەم ڕێژەیە وتە ئەبێ بسەلمێ لە ڕووی زانستیەوە بڵێ ئەمە هۆکاری مردنی بووە ئەمە ماوێتی بسەلمێنرێ بۆیە WHO دەڵێ وا باشە لە سەرو ئەسترازێنیکا لە سەرو 30 ساڵەوە لێ بدرێ ئەسترازێنیکا ئەڵمانیا لە 60 بەرەو ژوور لێدا فڵانی وڵاتیشکە لە 55 لێدا بەڵام WHO بە ئێمەی وتووە ئێمە لەر حاڵەتە ڕۆدا ئەساسی ئێمە WHO یە کە نووسینگەی بەغا و خۆشمان دکتۆرە چیمەنمان هەیە لە نوری WHO ی لە وەزە لە هەولێر پێمان بتراوە بەکاری بێن بۆ هەموو تەمەنەکانە چەند خوار 16 ساڵی بۆ هیچ جۆرە ڤاکسینێکی لێ نادرێت لە 16 بەرەو ژوورەوە لێ ئەدرێ باشە ئەوەی کە ئێستا بڕیاردراوە لە زۆر لە وڵاتانی ئەوروپا لە 80 ساڵیش لێیان داوە لەسەرەوە دەست پێ دەکەن بە تەمەنەکان هەموو جۆرەکانی ئەوە نییە. ئەی لای خۆمان لە هەرێمی کوردستان لەو ملیۆن و ئەوەنەی کە ئێمە تقریبا ئێمە سا ملیۆن و 200 ئەوەندە ئێمە بە پێشتر هینمان دانا ئەولەویەتمان دانا ئەولەویەتەکە چۆنە؟ کارمەندانی کەرتی تەندروستی ئەوانەی لە هێڵی پێشەوەی ڕووبەڕووی کۆرۆنا، سەنتەرەکانی کۆرۆنا، تاقیگەکان، فڵان فڵان. دواتر یەتە خوارێ بۆ باقی سەنتەرەکە. ئەنجا ئەوانەی نەخۆ هەڵگری نەخۆشی ئەم درێژخایەنەکانن. ئەنجا ئەوانەی بەتەمەنن لە سەروو 60 ساڵەوە. بەڵام سەرەتا هاوڵاتیانی کوردستان ترسێکیان لەمە هەبوو. بۆیە بۆیە ئێمە بانگەوازمان کرد، لینکەکەمان دانا، وتمان هەر هاوڵاتییەک دەیەوێت لە خۆی بدا، ئەوە لەو ڕێیەو نیکەوە ناوی خۆی تۆمار ئەکا و register ئەکات و لە ڕێی نامەیەکەوە لە ئاسیا سێڵ یا کۆرەک تێلیکۆم لە ماوەیەکی زۆر کەمان بۆی دێتەوە پێی دەڵێ تۆ ڕۆژی فڵان لە فڵان سەنتەر ڤاکسینت هەیە. سڵا من دوو هەفتەیە پڕم کردووە تا ئێستا نەهاتۆتەوە. شانست هەیە شانست نییە هەیە زۆر زووتر بۆی هاتۆتەوە. بەس ئێستا ئەشڵێم دوعاکەم ئەڵێم با نەیەتەوە. بۆ؟ نا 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 جا نا من مەترسیەکە ئەوەنە زۆر جا مەترسیەکە بڕوا بکە یانی ئێستا ئەو سەنتەرانەی کە قسەی لەسەر دەکەم من بۆ خۆمیش ئەمانی متابەعە دەکەم چونکە شتێک نییە بڵێ وەڵا من هەمی دەزانم یا کەسی چکە دەیزانێ. کاریگەرەکانی ڤاکسینی ڤایزەر ئەسترازێنیکا جگە لە ڕێژەی کاریگەری ڤایزەر کە زیاترە لە ئەسترازێنیکا هەمان کارەکەن و هەمان ڕێژەی مەترسیشیان هەیە بۆ خەستبوونەوەی خوێن لە دوای ئەوە لەبەرەوە جیاوازی نییە من زۆر کەس ئەناسم هە ڤایزەر لە خۆی نادا ئەسترازێنیکا لە خۆیدا بۆ بە معلوماتیش لە چەند ڕۆژی ڕابردوو ڤایزەر recommend ی ئەوە دەکا ئەڵێ لەوانە بیخاتە بەرنامەوە وەکو سێ dose triple dose لێ بدرێ. ئەها یانی dose ەکان زیا بکا؟ ئەمە یەکێکە لە پێشنیارەکانی وەزارەتی لە کۆمپانیای ڤایزەر. باشە چینیەکە لە هەمووی سەلامەترە. چینیەکە. بەڵام کاریگەری کەمترە. بۆ لەبڕی بە تەکنیکێکی کۆن ئامادە دەکرێ بۆ بۆ لە ئەدرێ ناچێتە سەر ڕێکە بڵین تەکنیکی تازە بەکار نەهێنا وەکو mRNA و ئەوە ئیشی لەسەر باشە وەڵای دکتۆر ڕیاڵ یانی لەسەر ئەوەی چینیەکە بە حەقە چونکە ئەڵێن ئەوەی کە شتی چینی یەتە دەرەوە ئەسڵەکەی نییە بەڕاستی نا بڕوا بکە ئەم مەسایلی ڤاکسین و دەرمان ئەمانە process ی جیاوازی خۆی هەیە ئەها من جوستم وە کە تەواوی ژەکە ئەچێتە process ەکانی WHO. بۆ نمونە ناتوانیت. دکتۆر یەک پرسیاری کە تخوا زۆر کەس دەڵێ ئەو ڤایزەرەی کە ئێستا لێرە خەڵک لە خۆیە ئەوەی ئەمریکا نییە ئەمە ڕاستە؟ شتی وا نییە. ئەزانین بۆچی شتی وا نییە مەسەن بە نمونە ڤایزەر ڤایزەر ڕاستەوخۆ حکومەتی عێراق لە کۆمپانیای ینی حکومەتی عێراق لە ڤایزەر کڕیوێتی عەقدی لەگەڵا کردو ئەمانە مەسئولیات و ئەنی من شتێک نییە ئەم جا بە نمونە کۆمپانیای ڤایزەر کۆمپانیایەکی دەرمانی عملاقە ئەوەی لە ئیشی دەرمان ئیشەکە ئەزانێت کە یاخود دەرمانسازە ئەزانێ ڤایزەر پێویست بەوە ناکە ئەوە بکە یا ئەسترازێنیکای سوید کە لەگەڵ ئۆکسفۆردا زانکۆی ئۆکسفۆردی بەریتانیایی تۆ ئەمە پێویست ناکە ئەم باشکە لە هەموو وڵاتەکانی عەرز بۆ هەموو وڵاتان کراوە کێ زوو بۆ زووتر بۆ ئازاتر بۆ پارەی هەبوو چۆ کڕیوێتی و ڕێژەی زیاتری کڕی وەکو پێم وتێن دێ وڵاتێ نەک 20% ئێ 100% تاوکە بنمە بریتانیا بەتەمایە لە مانگی حەو بە دواوە کەس نەمێنێ لێی نەدابێ. ڕاستە ئیسرائیلیش بە هەمان ئیسرائیل ئەوە یەکەم سەرەتا پێش هەموو وڵاتانی کە کەوت بە تایبەتی لەم سنوورەیە بۆ هەندێک لە وڵاتانی دەوروبەری خۆمان خلیج و بە معلوماتیشت لە هەندێ لە ئیمارات و لە هەندێک شاری سین ئێستا ساینۆفارم triple dose ە. سێ dose لە خۆیان ئەدەن بۆی کاریگەرەکەی بەرزکەنەوە. باشە لەسەر ئەم کاریگەریە بۆ نمونە ئێستا کە ئەڵێ دوو dose زۆر گرە یاخود سێ dose ەوەی کە جەنابت ئاماژەی پێکەی ڤایزەر بەتەمای وای پێشنیار کراوە جار پێشنیار کراوە لەسەر نراوە بەس بەکاری ئەنرێ باشە dose ئەم dose ە کە وەری ئەگری بەشی چەنە ئەڵێ ئەڵێ هەیە بۆ شەش قوربان باش بەجواب ئەسترازێنیکا کە dose یەکەم لە خۆ دەدەی لە ماوەی هەشت هەفتە بۆ 12 هەفتە واتە لە دوو مانگ بۆ تا سێ مانگ ئەبێ لێی بەیتەوە dose ی دووەم باشە ڤایزەر سینێکە لە سێ هەفتە ئەبێ لێی بەیتەوە dose ی دووەم. سینۆفارم. سینۆفارمیش و ڤایزەریش. لە دوای 21 ڕۆژە بێ لێدەی. باشە ئەی ئەمە. کە لێت دا بۆ شەش مانگ. بۆیە ئێمە بۆیە هەندێک لە هاوڵاتی کە دۆزی یەکەمی ڤاکسینەکە لە خۆیەدا ئەڵێن ئەبێ ماسکت پێ بێ بۆ 15 ڕۆژ یا شتێک بۆ. بۆچی ئەوە؟ من من ڤاکسین لە خۆم ئەدەم. بەڵام. لە خۆتت داتوە دکتۆر؟ لە خۆم نەداوە لەبری من مەناعەم لە لەشا ماوە دوای شەش مانگ لە تەواوبوونی چابوونەوەم لە ڤاکسین لە تووشبووەکە دوایش قسە لەسەر ئەوە کەین بزانین مەناعەکە تا چەند کاریگەری هەیە بۆی کە بێ لە بەڵێ من کە لێ ئەدرێ ئەو کەسەی کە دۆز یەکەم لە خۆیدا باشە ئەگەری هەیە ڤایرۆسەکە وەرگێ بەڵام هیچ هەستی پێ ناکە بۆ خۆی بۆ خۆی بەڵام گوێزەرەوەیە هەڵگرە گوێزەرەوە بۆ دەوروبەری هەتا دۆزی دووەم لێدا بۆ ئێستا لە وڵاتان هەندێکیان بەڕاستی ئامانی ئێمەشە بڕیارمان نەداوە لە هەندێک وڵات تا دۆزی دوو لێ نەدا ڤیزە پاسی ناداتێ بۆ سەفەر. بۆ خۆی هیچ مشکلەی نییە بەڵام بۆ دەوروبەرەکەی هەڵگرە ڤایرۆسەکە بۆیە بێ دۆزی دووەم لێ بدا. دۆزی دووەم لێ بدا باشترە و گەرەنتیە کە نزیکی تا شەش مانگ ئیش ئەکات. تەواوی تر کەس توش ناکا ئەمە. تا شەش مانگ تەقریبەن ئەوە تا ئێستا ئەمە ئەمە قسەی لەسەر دەکرێت لە سەنتەرەکانی جیهان لە کۆمپانیاکانی دروستکردنی ڤاکسینەکانەوە چونکە تۆ جارێ تاقیکردنەوە لەسەر نییە ئەمانە توێژینەوەی دوورودرێژیان لەسەر نەکراوە تۆ بتوانانی بیسەلمێنی وەکو ڤاکسینەکانی کە کراوە لە جیهانا و پێشتر ئیشی لەسەر کراوە. بەدڵنیایی باشە بۆ نمونە وەکو جەنابت وتت ئێستا یانی ئەو کەسانی کە ئەبێ بەکاری بێنن وەکو تێڵێی ئەبێ دەمامک بەکار بێنن لێرە کە پیان هەندێک پیان دەڵێن ئەوە ئەوەی کە لەوانەیە توش بێ ئەگەر توش بێ بۆ خەڵکی هەڵگرە بۆیە باشتر وایە هەتا دۆزی دووەم هەر وەکو پێش لێدانی دۆزەکە خۆی بپارێزێ. خۆی بپارێزێ. ئەوەندە. کەواتە ئەوەی کە بۆ نموونە لە سەنتەرەکانی کوتان لە هەرێمی کوردستان یانی ڤاکسینەکە وەرەگرن، ڕێنمایی وەزارەتی تەندروستی و سەرپەرشتیارانی دابەشکردنی ڤاکسین چییە بۆ ئەو خەڵکە، بۆ هاوڵاتیانە دکتۆر ڕێوار؟ بەڵێ ئێمە لە ڕێی پەیجی وەزارەتەوە، لە ڕێی ئەو کەناڵانەی کە ئیشی لەسەر ئەکەین و لە سەنتەرەکانی خۆپارێزی کە ڤاکسین لەوێ ئەکرێ، ئەم قسانە وەکو باسم ئەمە ئیشەکەی ئێمە دەڵێین هەوڵ بدرێت هەتا دۆزی دووەم کە هاوڵاتی لێی ئەدا بە هەمان شێوازی پێش لێدانەکە خۆپارێزی خۆی پارێزی و ماوەکەشی زۆر نییە چۆ تۆ لە سێ هەفتەیە بە تایبەتی بۆ سینۆفارم و فایزەرەکە لێ ئەدەیتەوە چۆ پێ دەڵێ فلان ڕۆژ دەیتەوە کە فۆرمەکەت بۆ پڕەکرێتەوە ئەڵێ تۆ فلان ڕۆژ ئەوەنە دەکا یەیتەوە تێمەگەی بەڵێ ئەوەی کەش ئەسترازێنیکا هەش هەفتە بۆ 12 هەفتەیە باش. لەبەرئەوە کەواتە کاریگەرەکەی ئەمەندەیە ئەوەنەیە. لە هەشت هەفتە بۆ دوانزە هەفتە ئیش دەکا هیچ کێشەی نیە ئەو کەسە ئەو هاوڵاتیە بۆ خۆی تەواوە لێدراوە بۆیە ئێمە بەردەوام هۆشداری دەدەین ئەڵێین هەتا دۆزی دووەم لێدەدا هەوڵ بدە وەکو پێشتر خۆی بپارێزێ لەبەر هاوڵاتیان نەک لەبەر خۆی لەبەر خۆی پارێزراوە لەبەر هاوڵاتیانی دەوروبەری. بۆیە نەیگوێزێتەوە. ئەگەری هەیە ئەگەری هەیە چونکە ڤایرۆسەکە مەجا ئەتوانێ بڕوا بچێتە لەشیەوە. ئەمەش تا ئێستا یانی ئیسپات نەبووە. چونکە وەکو خۆ دەڵێی تا ئێستا هیچ توێژینەوە هینێک نەکراوە لەسەر ئەم شتانە. من وەکو ئەگەر باسی لە ئێمە بسن لە کۆلێج کە بووینەتە پزیشک و تەواومان کردو قۆناغەکان بنمە کە ئازارێک دێتە پێش هاوڵاتیەک دێڵە ئازاری بە نمونە ناوسکم دێ ئەمە بێ لە خراپەوە دەست پێ بکەین چۆ ئەگەر خراپەکە نەبوو کەواتە و کەسە نامرێ وردە وردە دێین ئەو شوێنە چەند شوێن ئۆرگانی تایە چ مەشاکلێکی تووشە بێ لە خراپەوە دێین بۆی ئێمە لە ئەگەری خراپ قسە ئەەکەین ئەنی لە خراپترین حاڵەتە ئەمەیە ئەمەیە. ئەگەر تەمان باشتریش بێت ئەگەری هەیە باشتریش بێت بەس ئەمانە وەکو پێم وتی هەمووی لەژێر تاقیکردنەوەیە بەڵام چارە نیە تۆ تاکە ڕێگا لە دوای خۆپارێزی بەرامبەر بە ڤایرۆسەکە ڤاکسینەکەیە. ڕاست دکتۆر ڕێڵ یانی پێشتر وتمان ڤاکسینە لە خۆدا وتن نە. بەڵێ. بۆ نموونە ئێستا هاوڵاتیانی هەرێمی کوردستان گلەی یەکەن لە بەرپرسانی باڵای ئەم هەرێمە، لە بەرپرسانی باڵای بۆ نموونە تەندروستی، یاخود ئەو کەسانی کە ئیتر بەرپرسیارێتیان هەیە لەم وڵاتەیا، ئەڵێ تا ئێستا نەمانبینی وەکو وڵاتانی دنیا، وەکو سەرکردەکانی دنیا لە شاشەکانەوە ڤاکسینەکە لە خۆیان بەن، ئەمە بێتە هۆکاری تەشجیعکردنی هاوڵاتی کە بچن ئەوانیش ڤاکسین وەربگرن. بۆ نەمانبینیوە؟ بۆ بەرپرسان وەری ناگرن؟ یانی هۆکارەکەی چییە؟ لێی ئەترسن یا سیقەیان پێ نییە؟ نەوەڵا من وەکو ئەگەر بەرپرسان ئەگەر بەرپرسانی تەندروستی شتێکە زایدن بە پرسە سیاسی و ئیدارەکان شتێکی دیکەیە باشە لە وڵاتان هەرێکە بە شێوازێ بۆ تۆ بڵێ هەمووی لێ خۆی دا سەرەتا ئێمە سەتای ڤاکسینەکە شتێکمان بڵاو کردەوە هینێ بوو بڵێن میتینێ بوو قسەی لەسەر کرا پێمان بێت لە Pre Health Summit بۆ ئەوەی کە لوتکەی بەرەو لوتکەی تەندروستیەکە شتێک کرا لە هەولێر بەڵێ. بابەتێک هات کە مەسئولین لە خۆیان VIP وشەی VIP هاتە پێشەوە VIP person بڕواکەی هەر لەو شوێنەیە کۆمەڵێک کەناڵ کاکە ئەمەش بوو بە حیزبایەتی و مەسئول و مەسئولیانە بۆیە مەسئولەکان بەشێکی ترسان من هەر لەوە ڕۆژی لێدان لە هەولێر لە هەولێر بووم لەگەڵ جەنابی وەزیرە لەگەڵ برای بەڕێزم بەڕێوەبەری گشتی هەولێر من بۆ خۆم کەناڵێک گاوت من مەنعم لە لەشایە لە برۆ باکی شکە لێدا کە کە. پێویستی پێیەتی. پێویستی پێی ڕاست. لە ماوەی سێ ڕۆژا وتم دڵنیاشتان ئەکەمەوە جەنابی وەزیر لە یەکشەممە دووشەممە لێ دەدا، ڕۆژی پێنجشەممە بوو. باش. ڕۆژی یەکشەممە بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی لێی دا، ڕۆژی دووشەممە وەزیری تەندروستی لێی دا، ڕۆژەکانی کە فڵان و فڵان لێیان دا. بەڵام گرفتێک هەیە، هەموو هاوڵاتییەک بە مەسوول و بە غەیرە مەسوول هاوڵاتییە. بە دڵنیایی. لینکەکە پڕەکاتەوە سەری بۆ دێ. هەیە پڕی نەکردۆتەوە لە سەرەتا و تێنەگەشتووە، یانی ئەیەوێ ئیتر ئەم شتانە بڵێم چی وڵاتەکەی ئێمە وایە و کۆمەڵگەکە و تێگەشتنەکەی و جاری وا گەیشتنی نامەکە message ەکە وا بە شێوازێک دەگا یا درەنگ دەگا یا وەک خۆی لێکدانی بۆ ناکرێ. یانی بڕواکەی لە شاری هەولێر و دهۆک تەنانەت لە شارۆچکەی کۆیە با بڵێم شاری کۆیە برا هاوە کۆیە بەڕێزەکان لێم عاجز نەبن چۆ شاری کۆیە هاوڵاتیانی کۆیە و هاڤاڵە عەزیزەکانمان یعنی کۆمەڵێ بەرپرس لێیاندا لەوێ بڕوا ئەکەی یعنی یەک دنیا page لە قسەکردن و لە زەمکردن و تانەت تانە و شتی ناشرینیش کراوە. من بۆ خۆم دوێنێ پێرێ لە کۆیەوە یعنی بڕوا بکە دنیا تەلەفۆنم بۆ هاو لە هەولێر و دهۆک من ئەزانم چیان بەسەر وەزیر هێنا بە تەلەفۆن و تەلەفۆنکاری و ئەو ئەو بەس لەبەرەوەی بەرپرسان وەریان گرتووە بەر بەرپرسان وەریان گرتووە. ئێ دە وەڵای وتا هاوڵاتیان باشە. گلەییش دەکەن لە لایەکی کۆڵێ بۆ وەری ناگرن بەرپرس. من ئاخر ئێمە ناڵێم یعنی زۆر جارەوەی تۆ نازانی چ بکەی یعنی ئەمەش ڕووی داوە من دڵنیام ئێستا کۆمەڵێ کەس بمبینێ چونکە من دوێنێ و پێرێ بە تەلەفۆن وێرانیان کردم یعنی بەڕێوەبەرایەتی گشتی چ بە بەڕێوەبەرەکەی بەڕێوەبەری گشتی کۆیە و جێگرەکانی جێگرەکەی یعنی هەرەونەیان مابوو ینی حاڵێکی زۆر ناخۆشیانە بوو کە تانە و تەشەنە تەنانەت مەسەلەن بەرپرسی بەشەکانی ناو سەحەکە خۆیان هەندێک لە بەڕێوەبەرایەتەکان فەیسبوکانیان بۆ نادەم کاکەوە تا ناو بەڕێوەبەرەکە چی ئەڵێ باشە لەوانەیە هەندێک تەکنیکی ئیشکردنەکە مەسەلەن وەکو پێویست نەبوو بێ بەڵام بەرپرس دەیدا بوو بەرپرسی حکومی پەرلەمان حیزبیشی تیا بووە کە لێیان داوە خۆ ئەمە هاوڵاتی هاوڵاتی و هەتا من تەشجیعیشە من بۆ خۆم گلە یەک گلەیم کردووە وتومە ئەوەی قسەی کەلێشێ باسم کرد کە تکامان کرد یانی هاوارمان کرد ئێمە لە سەحە وەزارەت نووسیومانە بڵاومان کردوتەوە بەغا بڵاوی کردوتەوە دەبێت چۆڵە ڤایزەر مەبەنە دەرێ چێ دێ با بێ regulation ی بۆ دەکەین پیان ئەڵێن کاکە وەرە خۆمان بۆتان تەنزیمەکەین وەرن لێی دەن لە خەستخانەکان ئەوەن تۆ زۆر دەبێ یانی هەموو هەفتەیە دێ. ئیجرائات ناکەن لەگەڵ ئەوانەی کە ئەیبەنە دەرەوە دکتۆر ڕێڵ ئەزانی مشکلەکە لە چیایە کە پێی دەزانی شتەکە تەواو بووە لە سەداسەدیش نازانی کێ کردوێتی باشە بەڵام دەبیستی لەوانەیە هەندێک کەسایەتی هەبێ نەتوانێ یان نەخۆش بێ زۆر بەڵام ئەمە زانستە ئەنی من شتێک نییە بڵێم بابەتێکی کێ و خزم خزمێنەیە و ڕەفیقایەتی و عیلاقەت و دەی تخوا قەیناکە و نازانم چی ئەنی من لەوانەیە بە زمانێکی زۆر سادە قسە بکەم بەڵام بڕوا بکە زانست زانستە ئەی تۆ ناتوانانی قسەی لەگەڵ ئەگەر بمانەوێ بە شێوازێکی زانە قسەکەی من بۆیە زۆر لە بەرنامەکەی بەڕێزیشتاوە ئەوەی بەیانیش زۆر بێ ئەنی بە پشت ئەستوری ئەڵێم شتی وا ڕووی نەداوە لە قاچاخچێتی چۆ بەو ڕێکارانە ناکرێ وڵا گرنگە چۆن وڵان جا خەڵکێک بێ بەو شێوازە نازانم بە چی کردبێتی ئەگەر ئەم قاچاخچێتیە کرابێت ئەمە ڕێکارەکانی ئێمەش نییە ڕاست لە کۆمپانیاکەوە دانراوە بەغای سەرپەرشتیەکە وڵا بە لێرە تەئکید. GPS بڕواکەی یەکێ لە بەڕادەکان پێش ناردنی ڤایزەر چۆ پێش ناردنی ڤاکسینەکە نێردرابوو ئەم بەڕادانە نەسب کرابوو باشە لە شاری سلێمانی شوێنەکەیان گواستبووە یانی شوێنەکە ئاسان تەسەورەکەی کۆمپانیاکە دوو ڕۆژ دنێ هێنایە خوارەوە بە GPS بۆ ئەم بەڕادە گوازراوەتەوە لە شوێنی پێشوو بۆ شوێنەکەی کەی هێشتا ڤاکسینش نەنێردرابوو. وەڵای جێ خۆشحاڵیە بەڕاستی. بڕوا بکەی ئەمە ینی شوێن با بۆ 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 تێگەشتین بۆ ئاسانکاری بوو شوێنەکان بەربڵاو کرێتەوە نی زەخت لەسەر یەک یەک شوێن نەبێ کە بەڕێوەبەرایەتی گشتی و برای بەڕێز کەواتە هاوڵاتی ئێستا دڵنیایە و تەئکیدە لەوەی کە ئەو ڕێکارانەی کە هەیە بەڕاستی جێگەی دەستخۆشییە. ڕێکاری یاسایین بەپێی ستاندەری کۆمپانیاکە. وە زایدەن ڕێکاری زانستین کە تۆ ناتوانی بەسەریا تێنەپەڕی چونکە من بەو شێوازە ڤاکسینم بۆ دێ و هاوڵاتی سوودی لێ نەبینێ کەواتە ئێمە بەڕاستی لە ڕووی ڕێکارەکانی ئیشکردن لەسەر ئەم کارە ڕووبەڕووبوونەوەی کۆزای تەندروستی نەمانتوانی هیچ بکەین بەڕاستی ئێمەش ئەمەمان بەلاوە ئەولەویەتە چۆن بتوانین بە شێوازێکی یاسایی و زانستی نەک تەنها ڤاکسین شتەکانی کەش بکەین. باش دکتۆر ڕێڵ باست لە بەرزی بەرگری یانی جەستەی مرۆڤ کرد. بەڵێ. بۆ نموونە جەنابت ئاماژەت پێدا هەمووشمان ئەزانین ئەو بڕە ڤاکسینانەی کە دێت کەمە و بەشی هەموو خەڵکی هەرێمی کوردستان ناگات. ئەکید وایە. ئەوەی کە بەرگری تا چەند بەرز بێت ئاساییە وەری نەگرێ بۆ ئەمساڵ؟ سەریکە خۆی سەریکە لە ڕووی زانستێکەوە ئەگۆڕدرێ ئەم ڤاکسینە کە هاو sorry ئەم ڤایرۆسە کە هاو لە هەر سێ شەپۆلەکەی کە لە وڵاتی ئێمە ڕوویدا ساڵی پار مانگی چوار و پێنج مانگی دە و یانزە ئەم ساڵیش ڕاست. ئێمە زۆر جار هەندێک قسە ناکەین لە کەناڵەکان نامانێ خەڵک سار بێتەوە لە ئورد بەڵام من پرسیارێک دەکەم ئەم ڕێژەی کە ئەم دوو ڕۆژە تێکەوتین لەوەی ساڵی پاری زۆر زیاترە بە دڵنیایی چۆ ڕێژەکە فڕیوە ڕایە تێبینێکی خەسەخانە هەلەکان حکومەکانی خۆمان بکەن بۆ شوێنی ICU عینایە مورەکەزە زانە ئەم ساڵ فشاری لەسەر بوو یا پار بە تەئکید پار پار. ئەی بۆ خینا ئێستا ڕۆژ نییە هەزار و ئەوەنە کەس توش نەبێت. باشە بەس بڕۆ عینایە مرکەزە. ساڵی پار خەسخانەی ئەهلیش بەرناکەو. بڕۆ سێرکە من پێم خۆشە جەنابتان ڕێپۆرتاژێ لەسەرەوە کەم. ئەم جارە خێراتر بڵاو بێتەوە نیشانەکانی. تەمەنی مناڵتر بەڵام مەترسیدارتر نییە. ئەوەی تا ئێستا سەلمێنراوە تا ئێستا باسەکەم. بۆچی وایە نایزانم. چۆ توێژینەوەم نەک من کەس لەسەری نەکردووە. با دڵنیایی. هەندێک نیشانە هەبووە لە کەسێ بۆ کەسێکی کە گۆڕاوە. فەرقی من خۆم و خێزانەکەم تووشی بووین من بە شێوازێ ئەو بە شێوازێ. یەکێک دەیدا لە سنی یەکێ نەیە لە سنی. هەرچەند ئەم جارە کەمتر دراوە لە کۆئەندامی سییەکان ئەم جارە کەمتر کاریگەری ئەکات. باشە ئەم جۆرە تازەیە کە هاوتیان لە مناڵەدا بە نیشانەکانی سکچوون و ڕشانەوە دێ. بۆیە خەتەرترە. باش ئەمە لە سەنتەراتی دنیا کە پێشتر تووشیان بوو بۆ هاتوو بۆیان شەپۆلەکە لە مانگی دوانزە و یەکەوە گۆڕاوەکە بە تایبەتی ئەم UK strain ەکە. بەڵێ. باشە نەک ئەوەی South Africa کە تۆزێ کوشندەترە یانی توندترە critical ترە. بەریتانیەکە. بەریتانیەکە باسم کە لە جۆری زیاتری هەیە ئێستا. ماوەی لەم پێش سلێمانی وتی ئەمە جیا لە جۆرێکی گۆڕامان دۆزیەوە ئەمەیە. چونکە کە ئەیخوێنێتەوە بەڵام تۆ نازانی چییە. بەڵام هەندێک جار خۆی ئەگۆڕێ بەڵام گۆڕینەکە بەو شێوازە نییە کە ڤاکسینەکە کاری لەسەر نەکا. یانی هەموو ڤاکسینەکان کاریگەری هەیە بۆی. ئەوەی کە تا ئێستا هەیە. ئەوەی تا ئێستا هەیە. تا ئەم گۆڕاوەی ئێستا هەیە. باشە ئەمەش سەلمێندراوی تا ئێستەی ئەو سەنتەرانەی ئەو کۆمپانیای ڤاکسینانەی کە ئیشیان لەسەر کردووە و ئەوانەشی کە وەریان گرتووە نەخۆشەکانیان و وڵاتان. باشە کەوابێ یانی ئەمە یەکسانە بە چی؟ کەواتە تۆ ئەڵێی مەناعەی تووشبووانی ساڵی پار و ئەمساڵ هەیە دووبارە بۆتەوە بەس زۆر کەمە. باشە جارێ نەمانتوانیوە بەڵێ ئێمە هەندێ شتی ئەومان screen مان کرۆ ماکرۆ بەڵام جارێ ماوە بڵێن ئێمە توانین بە ڕەقەم و داتای ورد ئەمە نەتیجەکەی ئەوەیە هۆکارەکەی ئەوەیە و بە سەرپرشای WHO ژە کرێ شتێک نیە بڵین بەس خۆمان جارێ نەپەرژا WHO خۆی ئیکا WHO خۆی لەگەڵمان ئایکا بەڵام جارێ ماوە چونکە ئەمە ڕەقەمە ئەی بەچی ئەیسەلمێنی ئەمە سەنتەراتی پێشکەوتووە بەحسی وردی ئەوێ تاقیکردنەوەی لەسەر نەخۆش و گروپ و کۆنترۆڵ و case و ینی کۆمەڵی شتی زانستیە کە بە ئاسانی ناکرێ بەڵام ڕێژەکە کەمترە لەبەرەی ئەو تووشبووانەی ساڵی پار گۆڕانەکە زۆر بەو شێوازە ڕووی نەداوە لەناو جێنەتیکی ڤایرۆسەکەیە کە نەتوانێت ڤاکسینەکە ئیشی لەسەر کات خۆ ڤاکسینەکە بۆ جۆرە کۆنەکە کۆڤید 19 دروست کرا بەس لەسەر میش کاریگەری هەیە کاریگەری هەیە کەوابە بەڵێ زۆر بووە ڕێژە زۆرەکە وا لێ دەکات کە تۆ مردنت هەبێ و ئەمە ئەم ڕێژانەش بەردەوام ڕۆژانە لە کۆمەڵێ سایتی جیهانیەوە بڵاو دەبێتەوە بۆ ئێمە لە بەراق بڵاو بێتەوە لە هەرێمی کوردستانیش بڵاو دەبێتەوە هاوڵاتیان بەردەوام هەفتەیەکە هەمووی 1200 1170 1150 200 شتێک بەڵام چاکبوونەوەش هەیە لە بەرامبەریا چاکبوونەوەش هەیە و بەو شێوازە پێم وت یعنی ساڵی پار یەکەم گوژم ئەوانەی کە کەرەنتینە کران لە ئەوروپا هاتنەوە لە 14 ڕۆژا ئیزنیانەدان شەپۆلی دووەم case نەبوو سێ هەفتە چوار هەفتە لە ماڵ نەبوو بێ. ئەم شەپۆلە هاتۆتە 14 ڕۆژ کەمە من داوای لێبوردنەکەم لە پزیشکە پسپۆڕانە لە بوارەکە کە من پسپۆڕ نیم لە بواری تاقیگەی وردەکاریانە بۆیە مەسلەی مەناعەی لەشی ئینسانەکە ئەو کەسە چه IgG و IgM ەکە ئەگۆڕدرێ بەڵام لە یەکێک بۆ شکە زۆربەی زۆری سنتەرەکان دەڵێن تا شەش مانگ ئیش دەکا من بەش بە حاڵی خۆم مەناعەی جسمی خۆت مەناعەی جسمی ئەو کەسە بەرامبەر بە تووشبوون من بۆ خۆم بەڵێ وام لەخوا بەزیادە من 24 ی دەی 2020 تەواو بووە جاتم بووە تا ئێستا هەفتەی ڕابردوو هاوڕێکی نزیکم تووشی بوو لەگەڵ مابوو توش نەبوو نەک لەگەڵ خۆماگەم ناڵەکانیشم کرد یا پشکنینی نەکرد توش نەبووم ئایجەکەشم هەر بەرز بوو کەسی خێزانەکەی خۆم توش بووەتەوە لەگەڵ مابووە من توش نەبوومەتەوە. کەواتە یانی بەرزبوونەوەی بەرگری لەشی ئینسان و ئەوانەشی کە پێشتر توش بوون و ئێستا چاک بوونەتەوە و هاتنی دۆزەکانی یانی ڤاکسین بۆ هەرێمی کوردستان کاریگەری هەیە و بە بەرگرتن و یانی وەستاندنی ڤایرۆسی کۆرۆنا. بۆ کەی یانی ئەتوانین بڵێین ئێمە بە تەواوەتی کۆنترۆڵی ئەم ڤایرۆساکەین بە دیاریکراوی لە عێراق و هەرێمی کۆنترۆڵی ڤایرۆسەکە ناکرێ ناکرێ بەڵام هەندێک سەنتەرە زیان لە چی من برادەرێک هاو یەکێ لەو کۆمپانیانەی کە عەرزی هەندێک سینی شتی سینی خۆیانە کە تەوان لەسەر لە چین باز لەوە کە 5 بۆ 6 کۆمپانیا ڤاکسین دەرەکا ناوی کە سینۆ ئەم سینۆ فارمای سینۆ ڤاکسەیە یەک یۆڵ ڤاکس هەیە چی هەیە چی هەیە قسە لەسەرەوە دەکرێت تا پێش شەش ساڵی ئایندەش ئەم ڤایرۆسە تەواو نابێت. کۆنترۆڵ ناکرێت. بەڵام ئەوەی کە وەکو باسم کرد ئەو کۆڤید 19 ە توێ نییە کە ڤاکسینەکەیشی لەسەرەکە WHO دەڵێ تا کۆتایی 2022 بە شەرتێ سەدا هەفتایەک کەمتر لێی نەدابێ مەناعەی عام بەرام لە کۆمەڵگا دروست ئەبێ کەواتە وەکو چی لێ دێ ئەم جۆرە ڤاکسینە وەکو ڤاکسی وەکو ڤایرۆسێکی باوی لێ دێ کە من وەکو وەرزی تووشیە بم. یعنی مامەڵەکردن لەگەڵی ئاسانە بێ مامەڵەکردن لەگەڵی ئاسانە و تەعایوش دەبێ لەشت بە نەشت ناسراوە بەڵام دواتر چی کە ئەگوزەرێ بەڕاستی ئەمەیان علمی غەیبە من لێی نازانم ناتوانم قسەی لەسەر کەم چونکە ساڵی پار ئێستا ماوتە گۆڕاو دێ. کەس بڕوای ناکرد. بۆیە ئەمە من ڕۆژێ لە کەناڵێکا قسەیەکم وتم ئەگەری هەیە وابێ و ئەگەری هەیە وا نەبێ، زۆر ئەوەیان کرد، بەس من ئەمویست بڵێم چەند ئەگەری هەیە، چەند ئەگەری هەیە ئێمە کۆتایی پێ بدەین لە ڕووی زانستیەوە، ئەوەندەش ئەگەری هەیە کە جارێکی کە ڕوو بداتەوە بە جۆرێکی کە بێتەوە. چۆ ئێستا هەندێ سەنتەر ئەڵێن لە فڵان وڵات جۆرێکی کە دۆزراوەتەوە، بەڵام نەسەلمێنراوە. دیارە شەپۆلەکان چکە لە پڕا وروژمێکی زۆر دێ جیاواز، بەڵام دەوەرە سەری بەریتانیاکە ڤاکسینەکەی لە خۆیدا ئەسترازێنیکاش ئەوەی کە ئێمە ئەڵێین هیچ بەڵێ کە خەڵک مەترسی لێی هەیە. بزانە ڕۆژانە لە 70,000 تۆ سەر چەند تووش وا لە کۆنترۆڵایە و بەریتانیا ڕایگەیاندووە کە ئەمساڵ کۆنترۆڵی ئەکا. کەواتە ئەسترازێنیکا کاریگەری هەیە. کاریگەری بۆچی هاوڵاتیانی من ئەترسن لە خۆیان بدەن؟ باشە ئێستا بۆ نموونە هەندێک کۆمپانیای کەش هەیە و هەندێک جۆری ڤاکسینی کەش هەیە. ئێمە لە عێراق و هەرێمی کوردستان بەس ئەو سێ جۆر ڤاکسینە ئەکڕین یا بڕیارە شتی کەشمان بۆ بێ؟ تا ئەم دەقەی عێراق ئیقراری کردووە لەگەڵ ئەم سیانە مامەڵە بکەین. بڕیار بوو هەنێ ڤاکسین لە جۆنسن ئاند جۆنسنەکە بێت بۆ. بۆ وەزارەتی پێشمەرگە هێزی یەکگرتوو کە پێم وابێ ژمارەکەی 31 هەزارە بەڵام جارێ ڕاگیراوە. چونکە لە ئەمریکاش ڕاگیرا و. بەڵێ ئاخر لە ئەمریکا چونکە ئەمریکا خۆی دابینی دەکا و دەینێرێ. من لە ڕێی بەڕێوەبەرایەتی گشتیی تەندروستی پێشمەرگەی هەولێرەوە بۆیان باس کردم. لەوێ پێیان وتم و جێگری بەڕێوەبەری گشتی کە خەریکی لیژنەیەکن بۆ ئیستلام. بەڵێ. یانی کارەکەش بەڵام کە لە ئەمریکا شتێک ڕووئەدا لە کۆمپانیای دروستکەرەکەوە چونکە ئەو یەک دۆزە جۆنسن ئاند جۆنسن و زۆر لە بازاری دنیاشا نییە وەکو مۆدێرنەی ئەمریکی چونکە زۆر هەیە ئێمە پێش مانگ و شتێک بەڕێوەبەری گشتی نوێی WHO لە عێراقا تەلامان سەردانی کردین باسی لەوە دەکەوتی 13 کۆمپانیا خەریکی خۆتۆمارکردن لە processing ە بۆ ئیقراری بۆ بکەین بۆ ڤاکسینەکە ئێستا ئەسترازێنیکا لە چوار پێنج شوێنی دنیا دروست ئەکرێ لە یەک شوێن نییە ئێمە ڕێک لەگەڵ کۆمپانیاکە نای ئارفارم بوو ڕوسی بوو لە ئیش قسەکرد نابووین بەی لێیان کڕینەوە ئەوە بێنین ئێسش لە ئەوەداین چونکە ئەو سپۆتینی ڕووسیەکە چی لێ هاوە زانم تا ئێستا لەلایەن ڕێکخراوی تەندروستی جیهانی دانی پێنراوە. دانی پێنراوە بەڵام ئیشەکات. ئیشەکات. بەڵێ. تورکیا بەکاریێنێ خۆیان بەکاریێنن بەڵێ خۆ تورکیا سینەکەش بەکاردێنێ. سەرەتا سینەکە لای خۆمان قسەمان لەسەر ئەکرد بەڵام لای لە وڵاتانی عەرەبی و سعودیەش بەکاری هێنا. باش ئێستا ئیمارات بەکاری سینەکە بۆ نایەت یانی ئەو دێتەوە لەم ماوەیە. یەت. بەڵێ. یانی بڕیارە گوژمەیش کە بێ. بڕیارە گوژمی کە بێ بەڵێ. باشە. ئێستا یانی دکتۆر ڕێڵ فەریدون وەکو بریکاری وەزیری تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان ڕێنمایی چیە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان لەگەڵ ئەوەی کە ئەوەتا دۆزی ڤاکسینەکە دێت و ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان بەرگریان تیا دروست بووە بەڵام خۆپارێزی کەمە؟ خۆپارێزی کەمە بەداخەوە من ساڵی مانی یەک من 23 12 2020 دەست بەکارم وەکو بریکاری وەزارەت عوتڵەها بەسەرا لە پێنج یەکەوە کە چوومەتە دەوام لە چەندین کەناڵ و پێم وایە لەم کەناڵەی بەڕێزیشتانە وتوومە لە ناوەڕاستی مانگی سێ و لە دوای نەورۆزەوە شەپۆلەکە وا بەرچاو بەرز دەبێتەوە وەکو ئافاتی لێ دێتەوە. یان پێشبینیەکەش هاتە دی. هاتە دی بۆ؟ مە مە هین نییە خۆ من بەڕاستی ئەوە نیم ئەوە بکەم شتێکی عەیب زانستیەکە بەڵام ئاماژەکانی ساڵی پار هەمان ئاماژە بوون. ئەو مەترسیانەی کە ساڵی پار هەبوون هەمان مەترسی بوون لەبەرئەوە نەدەکرا ئەوە بکەی بەڵام لە ڕووی دەروونیەوە هاوڵاتیان خۆی گرفتەکە ئێمە نەمانتوانی لە ڕووی دەروونیەوە مخاتەبەی هاوڵاتیان بکەین هاوڵاتی وای لێ ها بەسێ بە باردۆخێکی سیاسیەوە بەسێ باردۆخی ئابووریە بن پیان ئەڵێن باشە خۆ بە هەموو کەم و کورتەکان و ئەم ساڵ موچە لە کاتی خۆی دراوە ئەنی موچە بەو لێبڕینەوە بڕیاردەرە مانانە وەرەگیرێ ئەوە تا ئێستا ئالێرە بینیم دکتۆر جوتیار عادل وتەبێژی حکومەتی ئێران 25 مانگ موچە ئەدرێ من ئەقم بەسەر لایەنەکەی کەونێ سەدا چەند ئەبڕێ بەڵام کەواتە کێشەکە سیاسی نییە ئابووریش نییە بەڵام لایەک و مناقی هاوڵاتیان ناگرم ئەوەنە کێشە و مەشاکل و بڵێن بێبڕوابوون دروست بووە لای خۆیان ئەمەڵن نییە بەڵام دڵنیان دەکەمەوە بە زمانی کوردی عەربی ئینگلیزی لە هەموو ماڵێکە ئێستا ئەوە هەیە بچن بچنە دنیای دەرەوە ببینن ئەمە شتێک نییە کە گاڵتەی لەگەڵا بکرێ باشە بەڵێ ئێستا هەموو دنیا بەرەو کۆنترۆڵێتی لە ڕێ ئەو دوشتەوە خۆپارێزەکە و ڤاکسینەکەوە ڕاست لەم دوشتە زیاتر نیە تا ئێستا باشە بۆیە کاتی ئەوێت تا هەموو هاوڵاتیی کوردستان ئەم ڤاکسینەی بەرکەوێ ئەگەر هەمووشی بە وروژم و بە ئامادە باشیەوە بڕوا ساڵی ئایندەش هەمووی وەری ناگرێ. جەناب تەڵێ ئەم ساڵ لە سای بیستی خەڵکی هەرێمی کوردستان وەری ئەگرێ. ئەمەنە ئەڵێ لابێ لەمە کەمتر بێ دەبلێ چۆ ئەگەر ئێمە بتوانین حکومەتی هەرێم ئێمەش بتوانین وەکو وەزارەتی تەندروستی شتەکان ئاسان بکەین و بەدەر لەوەی کە لە بەغا ئەدرێ شتی زیاتر بدرێ ئەم بیستە بگەینە 25 ئاسان چیە یانی پارەمان هەیە بیکڕین ئێمە وەکو وەزارەتی. وەزیران بڕیاری داوە ئێمە نا من ناتوانین ئێمە دەسەڵاتی ئێمە چۆ پارەمان نییە بەڵام ئەنجومەنی وەزیران بڕیاری داوە ئەڵێ من بودجەی بۆ تەرخانەکەم بەڵام ئێمە نامانێ بکەینە بەر شتێک کە تووشی کێشەیەکی یاسایی یا زانستی ببینەوە ئۆفەرەکان ئێستا زیاتر لەگەڵ چینیەکە و ئەسترازێنیکاین کامی بۆ ئێمە ئاسانتر بێ و زانستی تر بێ و بە ئاسان بەدەست بێت ینی بە ئاسان بەدەست بێ و مامکە ئێمە بەڕاستی ئیش لەسەرەوە دەکەین و لەسەر ڕێژەیەکین ئایا بتوانین 5% 10 15 20 نازانین جارێ لیژنەکە خەریکە ڤایزەر هیچ ڕەفزی کردەوە و دەمێکە چوار مانگە خەریکین ڤایزەر یەکەم جار گەڵ ڤایزەرە چۆ یەکەم عەقدی عێراق ڤایزەر بوو کردی زۆر هەوڵماندا. بەڵام ئەڵێ من نایکەم لە ڕێی کۆڤاکس. کۆڤاکس دەڵێ چاوەڕێکە 6 مانگیکە بۆ ساڵێکیکە. کەواتە بێ هاوڵاتی خۆی پارێزێ لەم حاڵەتەیا بەڕاستی. تاکە چارەسەری ئەو خۆی بپارێزێ. چونکە کە خۆی پاراست بەڕاستی هاوکارە بێ لەگەڵ ڤاکسینەکەیا ڕێژەی توشبوو زۆر کەم بکاتەوە بەری لێ بگرێ. چونکە ناکرێ ساڵێکی کەش ئەگەر ئەم باردۆخە وا بێتەوە خوێندن و فڵان و فڵان و هەموو ژیان بوەستێتەوە. کاریگەری لەسەر هەموومان ئەبێ بەڕاستی. ئێستا ئەم شەپۆلە توندەی کە هەیە کەی بەرەو خاوبوونەوە ئەچێت؟ یانی پێشبینیتان هەیە؟ وەڵاهی من تەسەورەکەم ئیتر بە وردە وردە بەرەو peak ئەڕوا، ئەگاتە لوتکە، وردە وردە دابەزێتەوە، بەس ئەم دابەزینە دوو شتە، یەکەمیان خۆپارێزیەکەیە، دووەمیان ڤاکسینەکەیە. باشە دکتۆر ڕێڵین لەوە لوتکەتر چی تر یانی ڕۆژانە هەزارۆنە خەڵک ئەیگرێ؟ ئاخر ئەزانی لوتکە چیە سەیری کە خۆی کۆمەڵێ ئاماژە و هۆکار هەیە. ئێمە وەکو وەزای تەندروستی بەردەوام پێشنیارمان داوەتە لیژنەی باڵای ڕووبەڕووی کۆرۆنا. ئەمە زوو وتمان با هاوڵاتیان لە ناوەڕاست و شارەکانی دیکەی عێراقەوە نەیەن، چونکە سەرچاوەکە لەوێوەیە ئەمجارە فڵان فڵان، بەڵام بەڕێز پارێزگار و بەڕێوبەری ئیدارەکان بەردەوام ئەویان دەوت کە کێشەی ئابووری هەیە و هاوڵاتی فەقیرە و ناکرێ بازاڕ دابخرێ و چی و چی و چی ئەمانە. لە کۆتا ئێمە ئەوەی لەسەرمانە هۆشدارە زانستیەکەیە، تەندروستیەکەی بیدەین، بەڵام ئێمە بڕیاردەر نین. ئەگەر ئەو کاتە بە قسەیان بکردینایە و هاوڵاتیانیش قەناعەتیان بایە ئەگەر ئەم ڕۆژانە بتوانێت تۆزێ خۆی بپارێزێ، نەگەشتنایەتە ئەمڕۆ نەگەشتنە 1213 کە من پێم وانیە زۆری مابێ بگەینە peak چۆن تقریبا ئێستا گەر متابعەی بکەیت ئێمە هەفتانە analyze دەکەین تحلیل دەکەین باوکەی WHO سێریکەی ڕێژەکە نزیکە زۆر سەر نەکەوتووە چۆ تۆ ئاوا دەڕوە ئێستا ماوەی کە ئاوایە. باشترە ئەو peak ە وایە ئەنی ئەو خێڵە زۆر سەر ناکەوێت لە هەزارەکانە ئاوایە متابعەیەکین یەک دوو هەفتە. بەو هەمان شێوە مایەوە 50 کەیس و 10 کەیس و پێنج کەیس لەو ڕێژەی هەزارۆنا زۆر فەرق ناکا ئەو کاتە بۆمان دەرەکەوێت نزیکین لە peak ەوە ئەلانەکە ئەڵێن گەشتینە peak. هەرچەندە من ئەترسم کە وتمان گەشتنە peak تر هاوڵاتیان سەر ئەوەش هەیە خراپتری لێ بکەم تایبەتی دەم و دوا هاوینە و چوونە دەرەوە و گەشت زیاد دەکا ئەو زیاد دەکا هیوادارم هەموو لە بەڕاستی سەلامەت بن و دوا پەیامی دکتۆر ڕێڵ چییە بۆ هاوڵاتیان؟ جەناب هەموو هاوڵاتیان بەڕاستی مەمنونیان دەبین تکایان لێ دەکەین تۆزێکی کە تەحەمول کەن تۆزێکی کە تەحەمول کەن چونکە بەڕاستی ئەم شەپۆلە با تێپەڕێنین نازانین شەپۆلێکی هەیە نییە ڕاست ناشمانێ خەڵک ترسێنین کە ناشمانێ بێباکیان بکەین تۆزێ واز لە بێباکی بێنن نای خۆیان تۆمار بکەن ڤاکسینەکە دێ بەردەوام بێت تا کۆتایی ساڵ تکایە پابەند لە هەوڵت هەوڵی شاین زیاتری کەین سەدا بیستەکە بەڵێ. تکایە پابەند بن بەو شێوازەی کە هەیە تکا تکاش بۆ هاوڕێیانم و پزیشکان و پسپۆڕان و بەرپرسانی سەکتەرە سەنتەرەکانی ڤاکسین ڤایزەر نەبەنە دەرەوە چونکە بڕوا بکە من بەش بە حاڵی خۆم بە جەنابی وەزیریشم وتوە لە ئەنجومەنی وەزارەتە ئەگەر دەلیل هەبێ لەسەر ئەوەی کێ ئەیکا من خۆم لێپێچینەوە دەکەم. حەقی خۆیەتی. زۆر سوپاس بۆ برای ئازیز و خۆشویستم دکتۆر ڕێوار فەریدون بریکاری وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان. سوپاس کە لە بەرنامەی پانۆراما لەگەڵمان بوون. بەڵێ بینەرانی بەڕێز ئەڵقەی ئەمشەوی پانۆراماتان پێشکەش کرا هیوادارم هەموو لایەکتان ساغ و تەندروست باش بن. خواتان لەگەڵ.